مزگەوتی کۆنی قەڵا لە مێژووی خۆیدا بۆ چەند جار نۆژەن کراوەتەوە، بەڵام هەر لەسەر شێوە کۆنەکەی خۆی ماوەتەوە، بۆیە تاوەکو ئێستاش بە یەکێک لە گرنگترین شوێنەوارە جیهانییەکان دادەنرێت و. موئەریخەکانی عیراقی باسی ئەو مەدرەسانە دەکەن کە لە هەرێم هەبووە. باسی مەدرەسەی قەڵات دەکەن لە کتێبەکانی عیراق. مەسەلەن مامۆستا حەمید المەطبعی موئەلیفەکی عیراقیە، کتێبی هەیە اعلام العراق في القرن العشرین، نووسیتی وكانت قرى كردستان تتسابق لاختيار التلاميذ المتخرجين من مدرسة قلعة لكونهم أكثر كفاءة وأكثر علما. دەێ گوندەکان مسابقەیان دەکرد قوتابی ئەو مەدرەسەی مزگەفتی قەڵات وەرگرن چونکە عەلمیان زۆرتر بوو. دوایە دنیا تەتەوری کرد، تەواسڵ پەیا بوو، سەیارە پەیا بوو، قیتار پەیا بوو، تەیارە پەیا بوو. بابم ڕەحمەتی کە فەقێ بووە علومی خۆی وەرگرتیە ساڵی 1934، عومری 18 ساڵە 19 ساڵە، باپیرم دەینێرتە ئەزهەر حەتا عەلم زیاتر وەرگری. دەچە جامیعەی ئەزهەر لە قاهیرە، لەوێ شەهادەی ئەهلیەتی خۆی وەردەگری، دێتەوە دەبتە دوو علم یەعنی تەمازوجی حەزارات تەواسوڵ لەگەر وڵاتەکانی ئیسلامی لێرە تەدریس دەکاتن، دوای دەبتە قازی ساڵی 56، 956، ساڵێک لە کەرکوک، ساڵێک لە سلێمانی، ئەمەش ساڵێک لە سلێمانی مان خوێندیە، ماڵ من چوو بۆ وێندرێ. دوای هاتەوە هەولێر، ماوە قازی کە عەمری تەقاعودی هات، سێ ساڵیش ئیزافەیان کرد لە بە کەفائەتی. لە حەیاتی حوکمی خۆی چەند دەعوا تەمیز کرایە، تەمیز ڕەدی هیچ دەعوایەکی نەکردیە، چونکە هەمووی بە جۆرەی قانون و شەرع بووە. ئەو مزگەفتە جێگای کۆبوونەوەی ئەهالی بووە، ئەو کاتە وەکی ئێستا نییە مەسەلەن بچی نەوادی هەبی و شتوا هەبی، عالەمەکان شەوان دەهاتنەکن مامۆستای، ئەوجا قسەیان دەکرد، ئەوی مشکلەی هەبوو حەلی دەکرد، سوئالی شەرعی هەبوو جوابی دەداوە. یەعنی مزگەفت لە هەرێمی کوردستان مەڵبەندێکی ڕۆشەبیری و ئایینی و ئەخلاقی و جوانی و فەنییە، ئەمە مەسوولی قسەی خۆمم. حەتتا خۆشی خەت هەر لێرە هەبووە. پێشان ئەوراقەکان خەت خەت نەبووە حەتتا ڕاست بنووسی. ئەمە لەوحەکمان هەیە داندرای خەتی لێ قەیم کرایە بەن. وەرەقەیان دینا بە بیرم دێ دایان دایە سەر ئەو خەت ئەو کارتۆنەی زەختیان دەکرد شوێنی داوەکان دەردەچوو دەبووە وەکو خەت هەتا ڕاست بنووسن نوقتەشیش کە عولەمای کورد بەگشتی کە کتێبیان نووسیە ئەگەر دیقەت بکەن کتێبەکانی قەدیم لاپەڕەکە پڕ نییە تەقریبەن سێیەکی لاپەڕەی بە دەستە ڕاست بەتاڵە لۆ ئەوی دێ دەخینی ئەو عالیمە کە دەخینی ئەگەر ئیزافەی هەیە ئەگە مولاحەزەی هەیە لە تەنیشتەوە دەنووسی مولاحەزەی خۆی ئەوە پێی دەرێن هاوامش هەتا ئەمن کتێبەکم تالیف کرد لەسە ئەو هامشانە هەمووی گرنگ بوو.